سلاو بەڕێزان، خۆشحاڵم ئەم ئێوارەش هاتمەوە دیداری ئێوەی خۆشەویست و بۆ بەرنامەیەکی تری خوانی ڕەمەزان. خوانی ئەم ئێوارەمان بریتیە لە نۆکاو و برنج بە سپۆنسەری بەرهەمەکانی سەعید لەگەڵ تانەبین. بەرهەمەکانمان برنجی سەعید، برنجە دانک درێژ و جوانەکەی سەعید و نۆک و دووک بۆ ناو نۆکاوەکەمان. ئەم بەرهەمانەشمان هەیە وەکو ڕازاننەوە بەکاری ئەهێنین. با دەست پێ بکەین. سەرەتا نۆکەکەمان ئەکەینە ئاوەوە. ئەگەر بۆ ماوەی 24 سەعات لە ئاوا بێ باشترە. دیارە بۆ ناو نۆکاوەکە پێویستمان بە دووک ئەبێ. ئەم دووگەمان جوان ورد کردووە، هەتا ورتر بێ جوانترە. جواتر دووگەکەی بۆ سوورەکەینەوە. ئەگەر دووگەکەمان بۆ سوور کردووە، جارێ پێویستمان بە ڕۆن نابێت، چونکە خۆی چاوراوێک ئەیاتەوە. لەگەڵ سووربوونەوەی دووگەکەمان پیازێکی ژوورت ئەکەین، سووریەکەینەوە لەگەڵی پیازەکەش. تامێکی خۆی لە ناو نۆکاوەکەمانە بۆ بە دووگەکە سوورە بێتەوە. پیازەکەی بۆ سوورەکەینەوانێ و لەگەڵ دووگەکە یەکە گرنەوە. دواتر نۆکاوەکەی تێ ئەکەین، نۆکەکەی تێ ئەکەین. دواتر بەهارات و زعتەر، زعتەری وشک کە تامێکی خۆشی ئەیاتێ. ئەبێ دووگەکەمان ئاوا ڕەنگێکی بگۆڕێ. دواتر پیازەکەی تێکەین، نەک پیازەکە لە ئەوەڵۆ تێ بکەین و دووگەکە بکەین بەسەریا، چونکە پیازەکەمان ئەسووتێ. ئەمە چەوراوێک ئەیاتەوە و ڕەنگەکەیە گۆڕێ. زیاتر پیازەکەی تێ ئەکەین تا ئەویش سوورە بێتەوە. دووگەکەمان سوور بووەوە، ڕەنگەکەی ئاوا گۆڕا بەم شێوەیە. اینجا خوێی تێ ئەکەین. بەهاراتی دانیە، بەهاراتی ناو نۆکاو، بەرهەمەکانی دانیایە. دیارە نۆکاو بەهاراتی تایبەتی خۆی تێکەی تامی خۆشترە وەک لەوەی بەهاراتێکی مشەکەل یان بەهاراتێکی تر بەکاربێنی. هەر تایبەت بێ بە نۆکاو باشترە. ئێستاش نۆکەکەمان دواتر ئاوی تێ ناکەین، پاتۆزێک نۆکەکەی تیا بمێنێتەوە. بەم شێوەیە دواتر ئاوی گەرمی تێ ئەکەین. ئاوی گەرم باشترە وە زووتر ئامادە بێ. ئاوەکەی تێ ئەکەین.
تامو بانی نکاو هر اجبتی ها بیت چون که تامی زور خوشه که اما جاتره بکاره یعنی جاتره تامی نکاو که من خوشتر اکا و زایدن اوی لیمو اوی لیموش بکر اهمی دواتر کمک دواتر کمک بیبریتون به پی خواستی خوتا اگر هزل بیبریتون نبه فعی بکاری نهینی با برنج کمان برنجی سعید بکاره هنین برنجی که دنک درج و جوانه و زی اکال کاتی لنانه تز اکین به آماده کردنی برنجا کنید سرطه شوینا برنجی سعید کسان می نوه برنجه که دنک دره جو جوانه تنها ای شوینا برنجکاتی ناو آوکا و کلاوا گره برنجکا من برها مکانی سعیده برنجکی دنک درش و جوانه هم ایوارش برنامه که من کتایی هست با سپانسری بر همکانی سعید خوردنی ام ایواره من برنج بو لگل نوکاو و ام بر همانی تر که هر هی سعیدن هیوادارم بدلی همو لایق بیتو راجو طاعتی همو لایق قبول بیتا خوانه کی تر خواتان لگل برنامه خوانی رمضان با سپانسری برهمکانی سعید شیخ حسین از منی 34 سالی هه اکو خوی علی منال بوم لگل باکما کاری چش لنان مانکه استا خواهانی چشخانی خوی تی امرو بریانیشی زو خوشی دروز کدو موان باسی اکر شیف جان پیمان بله چون آخوش دروسی اکی اگر برنجی سعید به خوشتره